لە سەر مجارمە بەری خۆ بەدنە هەولێرە ژوێ دی محەممەد حسێن ڕێڤە بەرد ئاژانسا باس نیوزدا بمەرە برێزە محەممەد بخێرا تیڤێ بولتەنێ دەست پێکێدا ڕۆژە ڕەفەرەندوومە سەرخۆبوونە کوردستانی هاتە ڕاگاندن دچێت کارێ بەحسا وێ ڕۆژە دیرۆکی وێ بریارا دیرۆکی ژمەرە بکە سپاسان دەکەم تەبعاً دیاریکردنی ڕۆژی 25 ئەیلولی داهاتوو بووە وەکو ڕۆژێک بۆ ئەنجامدانی ڕیفراندۆم لەسەر سەربەخۆیی کوردستان بەنسبەت گەلی کوردستان لە هەرێمی کوردستان بە هەموو پێکاتەکانیەوە ڕۆژێکی زۆر زۆر مێژوویە زۆر زۆر گرنگە لەو ڕۆژەدا گەلی کورد بڕیاری خۆی دەداتن کە بڕیار خەڵک جیهان بزانی ڕای گەلی کورد لە هەرێمی کوردستان چیە چ بۆ سەربەخۆیی بێ چ بۆ مانەوە بی لەگەڵ عێراق بە هەر شێوەیەک بی گرنگ لەو پرۆسەیەدا ئەوەیە کە گەلی کوردستان لە هەرێمی کوردستان بە هەموو پێکاتە جیاوازیەکانیەوە ڕای خۆی بە جیهان ڕادەگەیەنیتن سەبارەت بە بڕیاردان لە چارەنووسی خۆی گرنگیەکەی لەوەدایە بله برز محمد دجوینا دو دیا گل گل سلوک برزانی حتول در خستن گلو تا نرین جدا ده جوینه ده چه ببون یان جی همو آلیان لحف کرگو روژا 25 مهانهان روژا دنگدان لسر سرخوبونه کردستانه با بله اولا نانی که بزدار بون لکو بناو خید بینه لگل سلوشی هرین کردستان سەرجەم پێکاتە و لایەنە جوداکانی کوردستان بوون هەموو پێکاتە جوداەکان بوون پێکاتەکانی کوردستان هەمووی لایەنە سیاسیەکان هەر هەموویان لەسەر ئەوە کۆک بوون کە کۆبوونەوەکە خۆی لە بنەڕەتدا بۆ دیاریکردنی ڕۆژی ڕیفراندۆم بوو هەموو لایەنەکانیش کۆک بوون لەسەر ئەوەی کە 25 مانگ لەسەر ئەو وادەیە کە دیاری کراوە 25 ئەیلول هەموو لایەنەکان کۆک بوون لەسەر ئەو ڕایە ڕەنگە جدا مەسەلەن ڕای جدا هەبوو بیتن لەسەر مەسەلەن لەو ماوەیە کە هەتا دەگاتەوێ سەرمەرەت بە چارەسەرکردنی هەندێک کێشەی ناوخۆی کوردستان قەیرانی ئابووری کێشە سیاسی بەڵام وەکو کۆدەنجی لەسەر یاریکردنی ئەو ڕۆژە ئەوە هەموو لایەنەکان بەبێ جودایی کۆدەنگ لەسەر ئەو شتە بەلێ برێز محەممەد هاتە ڕاگەیاندن گۆ تەفگەڵا گۆڕاند وێ جڤینێدا نەحازر بوو گەلۆ سەدەمێ نەبەشدار بوون ئەوێ چ بوون دوو لایەنی کوردی ڕەنگە سەرەکی یانی دوو لایەنی دیار ئامادەی ئەو کۆبوونەوەیە نەبوون ئەوانش کۆمەڵی ئیسلامی و بزوتنەوەی گۆڕان بوون ئەگەر ئامادە نەبوونی ئەوانەش مانای ئەوە نیە ئەوان لەگەڵ ڕیفراندۆم و لەگەڵ سەربەخۆی نینە هەموو کورد لەگەڵ سەربەخۆییە و لەگەڵ ئەنجامدانی ڕیفراندۆمە ئەوە شتەکە یانی مەجالی مناقەشەی تێدا نیە بەڵام ڕەنگە ئامادە نەبوونیان هەندێک هۆکاری سیاسی کێشەی سیاسی هەدی ئەوان لەبەر ئەو کێشە سیاسیانە لەلایەنەکی موحەیەن ڕەنگە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان هەیان دیتن ئامادەی کۆبوونەوەکە نەبوونە بەڵام ئەوانە لە ڕاگەیاندنی ڕەسمی خۆیان و باز لەوە دەکەن ئەوان لەگەڵ ئەنجامدانی ڕیفراندۆم و هیچ کوردێکیش نییە بەڕاستی یانی جورئەتی ئەوە ناکاتن کە مەسەلەن دژی ڕیفراندۆم و سەربەخۆیی کوردستان ڕابوەستیت بله برز محمد پشتی ویج وینه اوستاندنا وی بریارا دیروکی تی پلان جمع حکومت حریم کردستان و پارتیان هانا دا گو جه دوه دو حتا بی سو پینج مهان هان او ناکو کین دانبار حمو پارتیان کردستان دا ورن چارا سرکرن دا گو کاریبن پشت را پارلمان وگرین و پشت را سروک به هل بجرن او لایەنانەی کە ئامادەی کۆبوونەوەکەی دوێنێ ببوون سەرجەم لایەنە کوردستانیەکان بوون جگە لە کۆمەڵی ئیسلامی لە بزوتنەوەی گۆڕان ئەوانە هەموو لەسەر ئەوە ڕێککەوتون کۆبوونەوەکە کۆبوونەوەکی درێژ بوو سەرجەم کێشەکانی تێدا باس کرا هەموویان لەسەر ئەوە کۆک بوون کە ئەو کێشانەی هەنە چارەسەر بکرێن تەبعاً ئەو لایەنانە هەوڵ دەدەن هەوڵی خۆیان دەدەن کۆمیتە لێژنە پێک دەهێنرێتن بۆ سەرجەم ئەو ڕەوشەی کە لێرە بەدواوە لە دوای کۆبوونەوەکەوە
دێتە ئاراوە. لەوانە هەندێک کۆمیتە هەندێک لێژنەکاریان ئەوە دەبیتن لەگەڵ لایەنە سیاسیەکان کۆ ببنەوە و هەوڵ بدرێ کێشەکان چارەسەر بکرێ. طبعاً بە هەموو لەگەڵ ئەوە نێتە ئەو کێشانەی هێنە کێشەی ئەوەندا قوڵ نینە کە قابلی چارەسەرکردن نەبن. بۆی زۆر ئاسانە ئەو کێشانە چارەسەر بکرێ. بەڵام ئەگەر هەر مەسەلەن کێشەکان ئەگەر هەر هەمووشی چارەسەر نەکرێتن ڕەنگە کێشەی وا نەبیتن کە ڕێگە لە ئەنجامدانی ڕیفراندۆم بگریتن. ئەوە بڕیاری هەموو لایەنەکانە و هەر دەکرێتن هەر چۆنێک بێتن. محەممەد حسێن ڕێڤەبەر دە ئاژانسا باس نیوز دەژ هەولێرێ گەلەک سپاس بۆ دەموبەشداریاتە.